دنیا مەرگ و مردنە، ژیان نییە بایەخی، ماوەیەک هەک گۆڕاوی، بۆ خۆت بە دیار نایەخی، بۆ خاتری پێغەمبەر و سە شێخ و مەشایەخی، بۆچی قەولم پێ نادەی ئەو شۆ دێم بە ئایەخی، بەو شەرتەی لە تەنیش خۆت جێگام لە بۆ ڕایەخی، شەوێ تاکو سبیانێ دەرگام لەسەر دایەخی، دەرگام لەسەر دایەخی. ئای دەوای دەردم مەرزیە، نازی لەسەر عەرزیە، هەزار ماشاڵا جوانە گوڵی هەر چار وەرزیە، هەرچەند زاری ناز دەکا ئەمنی لە تاو لەرزیە، دەڵێم ماوێ زارد بم بەسیا ئەو لوت بەرزیە، چارەی دەردی من ناکەن هەرچی عەبوو دەرزیە، جارەک ئاوی لێوی تۆم بە لێوم نەمەرزیە، دیار بە نەشەی لێدا جەوەکەم لە بەرزیە، بە تەڕناش هەڵیستێنە و وەک سەیارەی مەرزیە. ئای شێت و نێوانت کردم بە گۆشەی چاوی بازت، پیاو سەری سوڕ دەمێنێ لە عیشوە و مەکر و نازت، بۆچی دوورم لێ دەگری پێم بڵێ چییە نیازت، بەدڵ دەپاڕێمەوە خوا بمکا بە هاوڕازت، تێر نابم لە تەماشات هێ شیرینە شێوازت، وەک شێتانم لێ هاتیا بۆ باڵای ڕێک و شازت، پێم بڵێ لەسەر کام دینەی با بێمە سەر ڕێبازت، بۆ کێ بچی دێم لە دوات دەبمە کۆیلە و سەربازت، بۆ ئەحمەد بەزازی عاڵی بووم لە نیازت، کاک عەباس فەڕەنسی خوا ئەسڵ کامرازت، عومەر ڕواندزی ئەوها نابێ دەربازت، هونەر ڕواندزی پایەدار بێ خوایە لێ تێک نەچێ مەزازت، بۆ هونەر ڕواندزیم لێ تێک نەچێ مەجازت، لێ تێک نەچێ مەجازت. ئای ئەو چاوە ڕەش و جوانەی دەڵێی دنکە ترێیە، لەبەر سەر کوڵمەی دەمرم خڕان دەڵێی هەرمێیە، سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی نەرمێیە، دەڕوە خۆی دەلەنجێنێ هەر دەڵێی ماینیشێیە، دوێنێ چاوم پێی کەوت بینیم لەو سەرە ڕێیە، پێم گوت ئاوێزانت بم هەست و هۆشت نەشێیە، شێوەک من بۆ دیدارت شەو و ڕۆژ چاوەڕێیە، ئەو دنیایە بێ باڵات لای من سجنی سوسەیە، بۆ عەباس فەڕەنسی دنیا دەزانێ کێیە، من عەباسم خۆش دەوێ ئومێدی زۆرم پێیە، بەندی حوسێن شەیدایە دوور بە دوور چاوم لێیە، سادق ڕواندزی مەشهوری شار و دێیە، بۆ ڕێکەوت کوردەیە هەم دۆستە هەم هاوڕێیە، شادی ڕێکەوت کوردەیە و هەم دۆستە هەم هاوڕێیە. ئای لەبەرەو بەشمن دەمرم هەڵچۆ وەک منارەیە، لەبەرەو بەشمن دەمرم هەڵچۆ وەک منارەیە، هەردەم باڵای تۆ جوانم ئەو کرمەک و گوارەیە، ڕوح و ژیانم بە فیدای ئەو چاوە بە خومارەیە، زولفی تۆ بۆ گەردەنم تەناف و سێدارەیە، هیچیان وەک تۆ جوان نینە چی کچی ئەو شارەیە، لە تاو عشق و جوانی تۆ دڵم پارە پارەیە، بۆ پێم ناڵێ چی چارەی ئەو دڵە ئینکارەیە، بۆ عەباس فەڕەنسی بەندم بێ ژمارەیە، کاک بژاری تارانی مەشهوری ئەو شارەیە، قوربانی کارزانی بێ هەرچی ماڵ و پارەیە، قوربانی کارزانی بێ هەرچی ماڵ و پارەیە. وڵاتە وێرانە، تۆ دڵت بەچی خۆشە، ڕوو لە هەر لایەک دەکەی کز و مات و خامۆشە، دایکی شەهید ببینن تازیە بار و ڕەشپۆشە، بە بێنازی ماینەوە هەزاران جگەر گۆشە، ڕوو ڕەشی بۆ ئەو کەسەی خاین و خاک فرۆشە، خەڵکی وڵاتی ئێمە هەمووی لێک فەرامۆشە، هەمووی دوژمنی یەکین کێ بۆ کێ بە پەرۆشە، گەنجی وڵاتی ئێمە زۆربەی مەست و بێهۆشە، تەمام نییە بەو ژینەی دنیا خۆی بنی بۆشە، باخی یاری دەناڵم خۆزگەم بەوەی سەرخۆشە، بۆ ئەحمەد بەزازی نەڵێی لێم فەرامۆشە، عەباسی فەڕەستی چەند لە گڕ و لە جۆشە، بەندی حوسێن شەیدایە بۆ بەندەی بە پەرۆشە، عومەر ڕواندزی دەیڵێم هەتا پێت خۆشە، کاک عومەر ڕواندزی دەیڵێم هەتا پێت خۆشە. ئای بە خوێن و ڕوح و گیانم پێشمەرگەی کوردستانم، کوردم و کوردستانیم، بەمان و بە نەمانم، بۆ خاک و بۆ وڵاتم چەکی دەکەم لە شانم، هەتا ئەو کاتەی دەمرم لانادەم لە پەیمانم، با هەموو دنیای نادەم بەهەشتە نیشتیمانم، پێشمەرگەی ئەو خاکەیمەم تا ئەو کاتەی بتوانم، لە پێناو ئازادیا خەبات و تێکۆشانم، تەنیا لەبەرئەوەی کوردم، کوردم و کوڕ زمانم، تورک و عەرەب و فارس بووینە دوژمنی گیانم، بۆ ئەحمەد بەزازی دانیشتە شان بە شانم، عەباسی فەڕەنسی زۆر بە ئاغای دەزانم، قاچاخچی فەڕەنسایە بە دین و بە ئیمانم، تا خاکی فەڕەنسای هەر ئەوە پشتیوانم، بەندی حوسێن شەیدایە بۆ خۆی نادا نیشانم، هونەر ڕوواندزی لەو سادقەی دەڕوانم، شادی ڕێکەوت کوریدەیە دەیڵێم بەتا دەتوانم، بۆ بژار تارانی هاوشۆ دەستە و فەرمانم، سوورچیەکان پایەدار بن من چووکەی کاک کارزانم، محەممەد ڕەواندزی دەیڵێم بەتا دەتوانم، دەیڵێم بەتا دەتوانم. ئای کوردستان وڵاتەکەم باشتی گشت جیهانی، تا دنیا بە دنیاە لای دڵی هەمومانی، هەر لەگەلی کورد جوانە ئازای و بەرخودانی، فیدای ئەو ڕۆڵە کوردم چەکی دەکاتە شانی، گیان خۆی فیدا بۆ خاک و نیشتیمانی، سڵاو لە هێزی پێشمەرگە چۆڵ ناکاتن مەیدانی، ئەو خاکەی دەپارێزی لە دەستی دوژمنانی، دەبێ میللەتی کوردم چی بوو بێتن تاوانی، تورک و عەرەب و فارس بووینە دوژمنی گیانی، هەموو چاویان بڕیتە نەوت و خاک و سامانی، هەر یەکە و بە جۆرێکی دادەڕێژێ پیلانی، لە سایەی دوژمنانە توشمان دێ ماڵوێرانی، هەر ڕۆڵەی ئەو گەلەیە دەبێتن بە قوربانی، گەلی کورد بە تەنیایە خودایە پشتیوانی، هەرچێ دژ بەو گەلەیە ڕووی ڕەش بێ وەک شەیتانی، بۆ ئەحمەد بەزازی دانیشت و شان بە شانی، عەباسی فەڕەنسی مەردی و لە مەرێتەکانی، قاچاخچی فەڕەنسایە سوێند دەخۆم بە قورعانی، عەباسم خۆش دەوێ ماچ دەکەم چاوەکانی، شادی حوسێن شەیداشە یادی دەکەم بە جوانی، عومەر ڕواندزی هونەرم بە مەرزانی، کاک سادق ڕواندزی دوایێ نەڵێی نەیزانی، بۆ ڕێکەوت کوردەیە مەردە بژار تارانی، سوورچیەکان پایەدار بن بەسڵامەتێ کارزانی، محەممەد ڕواندزی خۆم دەکەم بە قوربانی، محەممەد ڕواندزی دووربی لە نیگەرانی.